بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه ومن والاه. لە دەرسی أصول الفقه لە مەتنی وەرەقات گەیشتینە بابی القیاس. القیاس، قیاس لە هەموو کتوبی ئوسولی فقهدا دەڵێ الأدلة المتفق عليها أربعة الكتاب والسنة والإجماع والقياس. باشە قیاس بە دەلیلی چارم دادەنێن لە أدلة متفق عليها بين المذاهب الأربع، نەک هەموو مەزاهیبەکان ها، چونکە مەزهەبی ئەهلی سوننەمان ئەهلی حەدیسمان هەیە، مەزهەبی ظاهریمان هەیە، ئەوانەش هەموو مەزاهیبی ئەهلی سوننەن، جگە لە ئەو چوار مەزهەبەی کە ئێستا ئیعتیباری لۆ دەکرێتن و لە ئوممە. ف قیاس چییە؟ پێشی بێینە سەر قیاسی، ئایا قیاس بە مەسدەری تەشریعی دادەندرێ یان نا؟ بە مەسدەری تەشریعی دادەندرێ یان نا؟ تەبعەن قیاس ئەوەیە ئەمە حوکمێکمان هەیە، ئەو حوکمە نەسێکی لەسەرە، پێمان دەڵێ ئەو شتەتان حەرامە، دێین شتێکی تر دەینین هاوشێوەی وی کە ناوی نەهاتووە، بەڵام عیللەتەکەیان سەبەبی حوکمەکەیان یەک سەبەبە. دەڵێن مادەم یەک سەبەبیان هەیە کەواتە ئەو حوکمە قیاس دەکرێت لەسەر ئەوەی. ئێستا کە نموونەمان هینا دەزانین مەوزوع چییە. بەڵام با نموونەیەک بینین قیاسێکمان هەیە لێرکوانە پێی دەگۆترێ قیاس العلە لێرکوانە لە ئەنواعی قیاس یاخود لە کتابی معاصر پێی دەگۆترێ قیاس الاولی. قیاس الاولی چییە؟ سەبەبی فەرعەکەمان گەورەترە لە سەبەبی ئەسڵەکەی. القياس أما القياس فهو رد الفرع إلى الأصل بعلة تجمعهما في الحكم. لە مەتنەکەیدا ئەو تەعریفەی قیاسی کردێ، لەو تەعریفەدا چار ئەرکانی قیاسمان لۆ ڕوون دەبتەوە. فهو رد الفرع إلى الأصل، فەرعمان هەیە ئەسڵیشمان هەیە، بعلة عیللەتیشمان هەیە، تجمعهما فی الحکم حوکمیشمان هەیە. زایما چەند ڕوکنە وەنیە؟ نا. فهو رد الفرع إلى الأصل، فەرع ئەسڵ، بعلة عیللەتیشمان هەیە، تجمعهما فی الحکم. چار رد الفرع إلى الأصل بعلة تجمعهما فی الحکم، حوکمیش چارەمە، ئەو چار حوکمەمان هەیە. باشە الأصل الفرع العلة الحكم. الأصل حوکمێکمان هەبی ئەسڵ بی، ئەسڵەکەمان وەکو چی؟ ولا تقل لهما أف ولا تقل لهما أف. ولا تقل لهما أف، الأصل كلمة الأف. بە داک و بابت مەڵێ ئوف. باشە الفرع الضرب. ئەدی ئەگەر لە داک و بابت بدەی عیللەتەکەمان چییە؟ حەڕام دەرێ پێیان مەرێ. حوکمەکەمان چییە؟ حوکمەکەمان حەڕام، حرام كلمة الأف للوالدين، حرامە پێیان برێ ئۆف بە داک و بابت. عیللەتەکە چییە؟ ئیذا. عیللەتەکەمان ئازاردانی داک و بابە، إيذاء الوالدين ە. باشە إيذاء الوالدين، عیللەتەکەمان إيذاء الوالدين ە، ئەسڵەکەمان ئوفە، فەرعەکەمان زەربە، زەرب قیاس دەکەین لە داک و باب قیاس دەکەین بۆ ئوف، حوکمەکەمان حەرامە مادەم عیللەتەکەیان إيذاء الوالدين ە. ئەگەر بە ئۆف بە داکت ئازار بخوا ئەدی ئەگەر لێی دەی ئەولاترە وەنیە ئازاری زیاترە، کەواتە لێدانی داک و باب حەڕامە قياسا على الإيذاء. ئەوە عند الجمهور، عند الجمهور. بەڵام لە لای ئیبن ئیمام ئیبن حەزم و ظاهیریەکان، ئیبن الحەزم لەگە ظاهیریەکان حوکمێکی ترە، ئێستا دێنە سەری. باشە هەوکە دێنە سەری. وهو ينقسم، پێشی تەقسیمەکەی ئەوە جمهور دەڵێن ئەوە یەکێکە، قیاس یەکێکە لە مەسادری تەشریعی ئیسلامی. یەکەکە لە مەصدەری تەشریعی ئیسلامی. بەڵام ئیمام ئیبن حەزم دەڵێ چ؟ دەڵێ اول من قاس هو ابلیس، یەکەم کەس کە قیاسی بەکار هینا لە ئەحکام ئیبلیسە. قال انا خیر منه خلقتنی من نار وخلقته من طین. یەکەم کەس کە قیاسی بەکار هینا ئیبلیس بوو، گۆتی ئەمن چاکترم لەوەی ئەمنت لە ئاگر دروست کردێ و لە خۆر دروست کردێ. شەتانە بیننا. باشە دەرێ وأول من علل الأحکام هو الإبلیس، یەکەم کەس کە عیللەتی ئەحکامی بەکارهینا هەر ئیبلیس بوو. قال ما نهاكما عن تلكما الشجرة إلا أن تكونا ملكين أو تكونا من الخالدين. گۆتیە ئادەم و حەوایی رب العالمین دەزانی لۆ ئەو دارەی لەم گۆ حەرام کرد؟ بەدوای عیللەت گەڕا، لەبەر ئەوەی ئەگەر ئەم گۆ ئەو دارەی بخۆن دەبنە مەلیک، ئەگەر ئەو دارەی بخۆن خالید دەبن، هات بە دوو عیللەت کەت. لكن ملائکە المقربون ئەوان چ دەرێن؟ ويفعلون ما يؤمرون، هەرچی رب العالمین ئەمریان پێ بکە تەطبیقی دەکەن بەبێ ئەوەی بەدوای عیللەت بکەون. ئەوجا جمهور دەڵێن الأحکام دەڵێن الأحکام تدور مع عللها وجودا وعدما. هەموو حوکمێک بەگەر عیللەتەکەی خۆیتی لەگەر عیللەتەکەی خۆیتی، یەعنی ئەگە عیللەتەکە نما حوکمەکە نامینێ، ئەگە عیللەتەکە هەبوو حوکمەکە دەمینێ. ئەوان ئەوها دەڵێن. ئیمام ئیبن حەزم دەڵێتن رب العالمین لا يسأل لماذا تأمرنا، نابی بەدوای عیللەتەکە بگەڕێن، لأنه هو رب ونحن عباد، ئەو ڕەبە ئێمەش بەندەین، هەر ئەمرێکی کرد واجبە لەسەر ئێمە تەنفیزی بکەین، نەک واجب بی لەسەرمان بەدوویدا بگەڕێن. خۆ ئەگەر بەدوای گەڕاین لیطمئن قلوبنا ئەوە تەواو، بەڵام ئەگەر نەشمان دیتەوە هەر واجبە لەسەرمان حوکمی پێ بکەین. قال اولم تؤمن قال بلى ولكن لیطمئن قلبی. یا رب العالمین ئەمن ئیمانم هەیە، بەڵام دەمەوێت دڵم مطمئن بیتن. ئەگەر ئێمە بەدوای حیکمەت و عیللەلی ئەحکامەکان گەڕاین لیطمئن قلوبنا فهو خیر علی خیر، لكن ئەدی ئەگەر نەماندیتەوە هەر دەبی سمعا وطاعە. و ئەکثەری حوکم عیللەتی نابدرێتەوە بالأخص ئەحکامی تەعەبودی، ئەحکامی تەعەبودی هیچ حوکمێکی هیچ عیللەتێک نادیترێتەوە. لەبەرئەوەی رب العالمین وای دانایە. لەبەر چ نوێژی سبەینێ دوو ڕکاتە؟ لۆ نیڕوان چارە، عەسر چارە، دیسان مەغریب دەبتۆ سێ، دیسان عیشا دەبتۆ چار. لۆ 30 ڕۆژ بە ڕۆژی بین لە مانگی ڕەمەزان؟ تەنها مانگی ڕەمەزان بە ڕۆژی بین لەبەر چی؟ وەنیە؟ یعنی دیار لەبەر چ نیسابی زەکات دوو نیوە سەتا دوو نیو؟ لەبەر چی حەدی زانی 100 جەلدە؟ لەبەرچی حەدی قازیف 80 جەلدە؟ ئەوانە هیچیان ئەمە نازانین، لەبەر ئەوەی رب العالمین هكذا ئەو هایدانە لأنه هو رب ونحن عباد، وانیە؟ لا يسأل عما يفعل وهم يسألون. خوای گەورە خۆ لێ ناپرسرێتەوە لۆ ئەمە لێمان دەپرسرێتەوە لۆ، وانیە؟ کەواتە ئێ باشە ئەدی ئیمام ئیبن حەزم چی لەوەی دەکا؟ دەڵێ کاکە ئیذاء الوالدین، ها ئیذاء الوالدین ضرب الوالدین حرام عند الجمهور قياسا. حرام قياسا، ضرب الوالدین حرامە بە قیاس. ئیمام ابن حزم ڕەحمەتی خوای لێبی دەرێ ضرب الوالدین حرام نصا وليس قياسا. دەرێ ضرب الوالدین حرام نصا. نصەکەمان چییە؟ دەرێ رب العالمین دەفەرموێ ووصینا الانسان بوالدیه حسنا، وەسیەتی ئینسانمان کردێ لەگەر داک و بابی باش بی. هل الضرب الوالدین حسن ام سیء؟ سیء، کەواتە حەرامە بەپێی ئەو نەسەی وليس بالقیاس. لە نەتیجەدا یەک حوکممان هەیە، خیلافەکەمان زۆربەی لەفزیە، خاستەن ئەو حوکمانەی کەوا عیللەتەکەی مەنسوسە. کە رب العالمین پێمان دەفەرمێ لەبەر ئەو شتەی ئەوهایە. باشە عولەماکان دەڵێن ئەوە قیاسە، ئیمام ئیبن حەزم دەڵێ ئیستصحابە، نەتیجەش یەک نەتیجەیە. باشە خیلافەکە لەفزیە بەڵام ئەوە هاکەذا ئەوە للمعلومات ئەو شتە باس دەکەم. باشە با بێینە سەر نا کاک ئەو ئیمام ئیبن حەزمە ئەوە ئەی جمهورە کەسکەکە جمهورە ڕەشەکەمان بۆ ئیبن حەزم. ووصينا الإنسان بوالديه حسنا. وهو ينقسم إلى ثلاثة أقسام. لا هەر بێنەوە سەر مەتنەکەی. وهو ينقسم إلى ثلاثة أقسام إلى قياس علة وقياس دلالة وقياس الشبه. قياس العلة قياس العلة چیە؟ هو قياس الأولى ئەو قیاسەیە کە باسمان کرد ما كانت العلة فيه موجبة للحكم مادەم عیللەتەکە هەبوو حوکمەکە وجودی هەیە مادەم ئیزائی والیدەین هەبوو کەواتە حەڕامەکە هەیە لابودە هەیە باشە قیاس الدلالە چیە؟ قياس الدلالة هو أن تكون العلة دالة على الحكم ولا تكون موجبة علەتەکەمان دەلالەتێکە لۆی حوکمەکە هەبێ بەڵام واجب نییە مادەم عیلەتەکە بۆ وجودی هەبێ. نمونە بە چ دێننەوە؟ دەی بچینەوە سەر سەبوڕەی. نمونە بە چ دێننەوە؟ نمونە بەوە دێننەوە دەڵێن الزكاة في مال الصبي تەمەشای قياسا على الزكاة في مال البالغ الزكاة في أموال البالغ واجب. الزكاة في أموال البالغ واجب. زەکات لە ماڵی کەسێکی بالغ واجبە وایە؟ کەسێک بالغ بوو زەکاتەکەی گەیشتە حەدی نیساب ساڵی بەسەدا ڕۆیشتەوە واجبە وایە؟ ئەدی ئەگەر منداڵێک زەکاتی هەبوو مال الصبی ماڵی سەبی گەیشتە حەدی نیساب ساڵی بەسەدا ڕۆیشتەوە زەکاتی لەسەر واجبە یان نا؟ تەمەشای ئەگەر تەمەشای ماڵەکەی بکەین ماڵەکەی بکەین ئەگەر تەمەشای برێن زەکات عیبادەتە یان نا؟ عیبادەتە. هل العبادة واجب على الصبي؟ واجب نییە وەنیە؟ مادەم واجب نەبی لۆیە ئیمام ئەبو حەنیفە دەڵێ واجب نییە. ليس واجبا لەبەر چ علەتەکە عیبادەتە لەکنەوێ عیبادە لەبەر علەی عیبادەت. لە لای جمهور ئەوە ئەبو حەنیفە ڕەحمەتی خوای لێ بێ. لە لای جمهور بەڵام لە لای جمهور واجبە لۆ دەڵێن ئەمە عیلاقەمان بە سەبیەکەی نییە عیلاقەمان بە ماڵەکەی هەیە الزكاة طهر للاموال ام لا؟ زەکات پاکبوونەوەی ماڵە یان نا؟ مادەم پاکبوونەوەی ماڵە چ ئی منداڵ بی چ ئی گەورە بی هەر واجبە لەسەری. دەرێن زەکاتەکە لەسەر ماڵەکەی واجبە نەک لەسەر سەبیەکەی. عیللەتەکە لێرە مال بوو. علة المال. عیللەتەکەمان ماڵ بوو. تەمەشای. ئەدی ئیمام ئیبن حەزم دەڵێت چ؟ ئیبن حەزم ڕەحمەتی خوای لێبی دەرێم گو بە دوو عیللەت مەکەون ڕاوەستە با پێتان برم دەرێ ئەمن نەستان لۆ دێنم عەلەیهی سەڵات وەسەلام دەفەرمێ اتجروا اتجروا بأموال اليتامى كي لا يأكلها الصدقة بڕۆن تیجارەت بە ماڵی یەتیمان بکەن با زەکات ماڵەکەیان خلاص نەکا. کەواتە ماڵی یەتیم زەکاتی لەسەرە یان نا؟ لەسەریتی. لەسەریتی درێ بڕۆ تیجارەتی پێ بکەن با زیاد بکە تووشی نموو بێ نەوەکو زەکات هەموو ماڵەکەیان بخوا هەتا عومری دەبتە. سنی بلوغ زەکات هەمووی خلاص کردبی. بەڵام ئەگەر تیجارەتی پێ کرد خوای گەورە بەرەکەتی دەخاتە ناوی. بەڵێ. ئێ بەڵام بەڵام ئەگەر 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 تیجارەتی پێ کرا. بەڵام ئەگە ماڵێک کەنز کرا و هەر سەدەقە بی با کەم دەکا تەبعەن هەر کەم دەکا. بەڵام ئەگە تیجارەتی پێ کرا سەدەقەشی لێ بکا خوای گەورە بەرەکەتی دەخاتە لای. اتجروا بأموال اليتامى كي لا يأكلوها صدقة. بڕۆن تیجارەت پێ بکەن با بەرەکەتی بکەوێتە نایە با سەدەقە هەمووی نەخوا. کەواتە لێرکوانە ڕەئی جمهور ئەولاتر بوو بە پێی حەدیسەکەمان نەک ئیمام ئەبو حەنیفە. حوکمەکە لە گەوان دێتەوە بەڵام ئەوان دەنن بە قیاس ئەو دەڵێتن بە نەس. باشە نەتیجەیەکە ئا نەتیجەیەکە بەس خلافەکە لەفزیە نەتیجەیەکە هەردووکیان یەک نەتیجەیان هەیە بەڵام ئەوانە دەڵێن بە قیاس ئەو دەڵێ بە نەس. لەلای من لەلای من ڕەئی ئیمام ئیبن حەزم ڕاستترە ئەمن ئیویم پێ ڕاستتر لەبەرئەوەی حوکم بە نەس دەکا. ئەوانە حوکم بە قیاس دەکەن ئیوی حوکمە بە نەس و قیاسیش مەذمومە ئیلا ئەگەر علەتەکە ئاەتی لەسەر بیان حەدیثی لەسەر بی ئەو کاتش حوکمە بە ئاەت و حەدیث بە هەمان شت. لا يأكلها الصدقة. وقياس الشبه هو فرع متردد بين الأصلين فيلحق بأكثرهما شبها. قياس الشبه چیە؟ قياس الشبه ئەوەیە فەرعێکمان هەیە بە دوو ئەسڵان دەچی بەڵام لە دوو خاڵان بە ئەسڵێک دەچی بەس لە سێ خاڵان بە ئەسڵێک دەچی لە چیان زیاترە ئەمە دەبیت قیاس کەین بەلای ئەو لە لای جمهور. وذلك مثل أن يتردد الفرع بين الأصلين يشبه أحدهما في ثالث أوصاف ويشبه الآخر في خمسة أوصاف فيرد إلى أشبه أشبه الأصلين به مثال دية العبد فهذا فرع متردد بين الأصلين مختلفي الحكم الأصل دية الحر والثاني القيمة عەبدێک کە قەردارە عەبدێک قەردارە قیاسی بکەین بە کەسێکی قەرداری ئازاد یان قیاسی بکەین بە قیمەتێک کە وەکو ئاژەڵێک کەوا زەرەر بە شتێک دەگەینی لەبەر ئەوەی عەبدەکە قەردارە قیاسی بکەین بە بالغێک وایە حەقی کڕین و فرۆشتنی هەیە، حەقی زەواجی هەیە، حەقی تەڵاقی هەیە، حەقی هیبەی هەیە، حەقی هەموو شتێکی هەیە باشە وەکو وی بەڵام لە هەمان کاتدا بە خۆشی مولکە عەبدەکە بە خۆی مولکە قیاسی بکەین بەوەی کەوا ئاژەڵێک زەرەر بە شتێک دەگەینی قەردەکە لەگەر خۆی دەڕوا یان لەگەر قیمەتەکەی دەڕوا لەوەدا خیلاف دروست بووە لە بەینی ئەوانە، بەڵام ئەو مەسئەلەیە مەسئەلەی عەبد بە خۆی نمایە، فەکەیفە بێن مەسئەلەیەک بکەین کە ئەسڵ ئەسڵەکە نمایە بێن لە دوو فەرعێک بگەڕێن. دێنە سەر شروطی علەی. قال رحمه الله ومن شروط الفرع أن يكون مناسبا للأصل. شروط ال... أن يكون شروط الفرع أن يكون مناسبا للأصل. شروطێک لە فەرعدا هەبوو دەبی هەمان ئەو شروط هەمان ئەو علەتە ئەو عیللەتە لە فەرعدا هەبی لە ئەسڵدا هەبی بأن يكون شرط العل من شروط الفرع أن يكون مناسبا للأصل أن يكون مناسبا من كونه فرعا وهو محل الشبه بالأصل بحيث يمكن أن يجمع بينهما في حكم المناسب أن يجمع بين المقيس والمقيس عليه في أوصاف العلة كقياس النبيذ على الخمر لعلة جامعة بينهما. شەربەتی مێوژ کە تێک دەچی و بۆگەنی دەکرێ قیاسی بکەین لەسەر ئارەق بلن ئەویش حەڕامە لۆ لەبەرئەوەی ئارەق سەرخۆشت دەکا کەواتە مادەم نەبیذیش ئەگەر سەرخۆشت بکا کەواتە ئەویش حەڕامە بە قیاس. ئێ باشە ئەوە قیاسی لۆ چیە؟ حەدیسێکمان هەیە کل مسکر حرام هەرچی سەرخۆشت بکا حەرامە. با نەبیز نەبی، با خەمر نەبی، با هەوا بی هەوا. ئێ ئەوە بەنج هەوایە یان نا؟ بێ هۆشت دەکا یان نا؟ ئێ حەرامە. الضرورات تبیح المحظورات. بەس لەبەرئەوەی عەمەلیات دەکرێی لۆیە حەڵاڵە. بەڵام ئەتوو ئەگەر زەرور نەبی حەرامە. لەو گۆڕێ بچی بەنجی لە خۆت بدەی حەرامە. باشە كل مسكر حرام. با خواردنەوە نەبی، با هەوا بی، با حەب بی، با دەرزی بی، هەر شتێک بی، مادەم مسکر بی، سەرخۆشت بکا حەرام. باشە؟ ئەگەر دکتۆر لۆی بنووسێ ئاساییە، بەڵام لۆ خۆتەوە بی خۆی حەرام. بەێ بەڵام ئەگەر دکتۆر لۆت بنووسێ ئاساییە. ومن شروط الأصل أن يكون حكمه مراد إثباته في الفرع نصا ثابتا من كتاب أو سنة أو إجماع الصحابي. ولشرط حكم دا ئەوەیە ئەسڵ حوکمەکە ئەوەیە سابت ببیتن کە دەرێن حەرامە یان حەڵاڵە دەبی ئایەتێک یا حەدیسێک هەبی پێمان برێ حەرامە یان حەڵاڵە نەک لە خۆڕا ئەتوو برێ ئەو حوکمە حەرامە بێ شتیشی لەسەر قیاس بکەیت نا دەبی حوکمەکە کە دەرێن حەرامە بە ئایەتێک یان بە حەدیسێک حەرام کرابێ وەک ولا تقل لهما أف ئایەت دەفەرمێ ولا تقل لهما. ومن شروط العلة أن تطرد من معلولاتها فلا تنتقد لفظا ولا معنى. آه. فالشرط الثالث أن تكون علة موجودة في كل المعلولات فلا تنتقض لفظا ولا معنى فإن انتقضت بطل القياس لأنها منتقضة كقتل بالمثقل. تەماشای شەرتەکی ترمان ئەوەیە عیلەتەکە لەگەر ئەو حوکمانە لەگەر هەم ئەسڵەکەی هەم لەگەر فەرعەکەی لە هەردووکیان هەبێ وجودی هەبێ لەگەڵیان بیتن باشە نەوەکو لە لەفز یان لە مەعنادا نێنەوە لەگەڵ یەکتر دەبی تێکەڵاوێک هەبی لەگایان وەکو ئەوەی کە قتل عمد مەسەلەی قتل عمد کەسێک کەسێک دەکوژی بە عەمدەن بە ئاداتێکی مسەقەل بە عدوان حسێبە و قیساسی لەسەر واجبە القتل عمد وەیە القود عمد هەر کەسێک کەسێکی بە عەمدەن کوشت دەبیت تۆڵەی بستێندرێتەوە كتب عليكم القصاص في القتلى باش دەڵێن ئالەتەکە بە چ ئالەتێک کوشتیتی هەتا بزانین عدوانە یان نە ئایا ئاوی لە سەربانی ڕێشتی و کەتەک گەروی کابرای و مرد ئێوە خەتەئە. بە سەیارەی ڕۆیشت و کە هاتە پێشی و ملێیدا کە مخالف نەبوو خەتەئە وەنیە؟ بەڵام لە گلۆپی سۆری دا و لێیدا لە یەکەکی دا و کوشتی شبه عمد حسابە لەسەری ئەوە باشە ئە ئەدی کابرا ئەوجارە تەقەی خۆشی دەکات لەناو شارێکی مسلمانانی ژوا پڕی خەرکە و دێو دەچی ئەوە عەمد حسابە وەکو سارەکەش نییە کە مخالەفەیەکی کردووە بەڵام ئەو ئالەتە بەخۆی ئالەتی کوشتنە سارەکە ئالەتی کوشتن نییە ئالەتی گەیاندنە وایە ئەوە دەرێن عەمدی خەتەئە شبه عەمدە سەیارەکە لەبەرئەوەی ئەسڵی سەیارەکەی ئالەتی گەیاندنە بەڵام سیلاع تەقەکردن ئالەتی چییە؟ ئالەتی قەتلە وایە یان نا؟ بەخۆی ئالەتی قەتلە کاتو دایە حەسمانی و بە کەسێک دەکەوی کوشتت ئەوە عەمدە ئەوە قەتلی عەمدە کردیتت وەنیە؟ عەمدە باش بێن برێن کابرایەک مادێکی خراپی expire ی هینا و لۆ نەخۆشێک بەکاری هینا و کوشتی دەشزانی ئەوە ئەوەیە expire ئەو قەتلە بە چیان حساب بکەین بە عەمدی حساب بکەین شو بە عەمدی حساب بکەین دێن دەنە کاکە یەکەم کابرا دەیزانی ئەو موادە expire یان نە دەیزانی دەیزانی زەرەر بە کابرای دەگەین یان نە دەیزانی هیچ فەرقی نییە کەواتە قیاسن لەسەر تەقەی خۆشیەکەی مادەم دەیزانی زەرەر بە سەحەتی دەگەینی مادەم مرد ئەوە عەمدەنە باشە. دکتۆرێک. نەخۆشێک دەنێری لۆ عەمەلیات دەزانی ئەگە بشینێری لۆ عەمەلیات دەرناچی سەتاسەد دەزانی ئەو دەمری بەڵام لە پێناو پارە بینێری تا عەمەلیات لە پێناو دەستکەوتی پارەک عەمدە کە تەئکیدە دەرناچی لە عەمەلیاتەکە وەنیە بەزم بە ماڵ و مدارەکەش تەوقیع کردی و کەوا وەرن ئەو ئێ ئەوانە هەر هەمووی دەتوانین قیاس بکەین بە ئالەتی قەتل هەرچەندە ئالەتی قەتلیش نییە تێیدا مەبەستی تیترە فەئەوە شروطی حکمەکەی شروطی علەی والعلة هي جالبة للحكم والمحكوم هو مجلوب للعلة. علەت دەبێ حکومەکە لۆ خۆی ڕاکێشی حکومەکەش دەبێ علەتەکەی لەگەڵ بێ ئەگەنا نییە. تەمەشای نمونەیان بە شتێکی نایتۆ کە هیچ لەسەر قیاس ناکرێ بەڵام نمونەیان باوە هینایتەوە کەوا علەتەکەمان لۆ دیار بیتن بەس هەر ئەوەیە دەنا هیچی لەسەر قیاس ناکرێ. رب العالمین دەفەرموێتن لە مەسئلەی کەوا ماڵی پێغەمبەری خوا علیه الصلاة والسلام فإذا طعمتم فانتشروا ولا مستأنسين لحديث إن ذلكم كان يؤذي النبي فيستحيي منكم والله لا يستحيي من الحق. ئەگەر چوونە ماڵی پێغەمبەری خوا علیه الصلاة والسلام نانتان خوارد دوای نان خواردن هەستن بڕۆن دامەنیشن دەست بە قسان بکەن. كان ذلك يؤذي النبي علەتەکە چیە لۆ؟ لەبەر ئەوەی ئەزیەتی پێغەمبەر دەدەن ئەم گو علیه الصلاة والسلام بەوەی فیستحی منکم پێغەمبەری خواش علیه الصلاة والسلام شەرم دەکا لەم گۆ پێتان برێ کاکە نانتان خوارد بڕۆن ئا والله لا يستحي من الحق رب العالمین شەرم لە حەق ناکا وایە سەحابە حەزیان لە مەجلیسی پێغەمبەری خوایە مشتاقن لەوەی لەگە پێغەمبەری خوا دانیشن بەڵام پێغەمبەری خواش قل انما انا بشر مثلكم ئەمیش بەشەرم وەکوم گۆ پێویستی بە ئیسراحەتە پێویستی بۆی لەگە ماڵ و منداڵی بی پێویستی بۆی لە حجرەی خۆی دانیشی وەنیە ناکرێ هەلەگەم گۆبی والله لا يستحي من الحق خوای گەورە شەرم لە حەق ناکە فئەو ئاەتە هیچی لەسەر قیاس ناکرێ هیچ هیچی لەسەر قیاس ناکرێ لەبەرئەوەی تایبەتە بە پێغەمبەر عەلەیهی سڵات وەسەلام لاکن بەیانی عیلەکەیە کان ذلکم یؤذی النبی دامەنیشن لەبەر ئەوەی ئەزیەتی پێغەمبەر دەدەن عەلەیهی سڵات وەسەلام لاکن ئەگەر پێغەمبەری خوا عەلەیهی سڵات وەسەلام ئیزنی دان و بەخۆی گۆتی دانیشن حەڕام نییە دانیشتن ئەو کاتی وەنیە؟ ئەو کات حەڕام نییە ئەگەر پێغەمبەری خوا پاشی ئەوەی نانی خوارد گۆتی دانیشن و هەرمەستن ئەوکات حەرام نابی هەر ئەوەی مەبەست تێدا. خلاصەی کەلام ئەوە بوو قیاس لە لای جمهور بە مەصدەری چارەم دانرێ. ئیمام ئیبن حەزم دەڵێ قیاس شتێک نییە لە ئەحکامی ئیسلامی پێ بگوترێ قیاس چیهان حکم ئەنگۆ بە قیاسی دادەنێن بین با ئەملۆتان بەیان بکەم کە قیاس نییە نەص هەیە باشە و خلافیش لەوە دروست بوو لە مەسئلەی ڕیبەوی مەسئلەی ریبە هەموو مەلایەکانی مە گۆتیان ماڵ بە پارە بە تەفاضل گۆڕینەوەی پارە بە تەفاضل ریبایە قیاسیان کرد لەسەر زێڕ و زیو بەڵام دکتۆر محەممەد گەزنەیی ڕەحمەتی خوای لێ بی لەسەر ڕای ئیمام ئیبن حەزم گۆتی نەخێر مادەم ناوی نەهاتیە ریبا نیە عیللەش لە زەهەبی و ذەهەبی عیللەیەکی قاسیڕە ذەهەبی و فیضەیە لەبەر ئەوەی انما الربا فی الذهب والفضة والمطعومات ریبا لە زێڕ و زیو و خواردن هەیە لە غەیری وانە بە تەفاضل ریبا نیە و فەرق نیە لە نێوان دۆلار و دینار هەردووک حکومەتێک قیمەتیان دایتێ ئەگەر دینار بە دینار ریبا بی دەبی دینار بە دۆلاریش ریبا بی. ئێستا مەلا نافع گرتە چیش برازای مامۆستا مەلا مەحمەدی فتوایەکی دایە دەرێ ئەگەر چووی ئەشیات کڕی بە دۆلاری کابرا دیناری دایەوە ریبایە. ئێ ئەگەر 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 حوکمی مەزهەب مەزاهبیش مەزهەبی شافعی وەرگری ڕەحمەتی خوای لێ بی دەیبرێ ڕیبایە تەفاضلە بەڵام کاکە لە ئەسڵ داوە نییە هەر لە ئەسڵ داوە نییە ریبا لە پارە نییە نە ریبا لە زێڕ و زیو و مەطعوماتە پارە ریبای تێدا نییە. ئەگە برێن پارە ڕیبای تێدایە دینار بە دۆلاریش دەبی ڕیبابی دینار بە تومەنیش دەبی ڕیبابی لەبەرئەوەی هەموو حکومەتێک ڕیبای قیمەتی دایتی. مەبەستمان ئەوەیە ئەسڵ ئەوە ڕیبا نییە ڕیبا نییە. فئەوە لە لای دکتۆر گەزنەیی ریبا نییە قیا بە پێی بە ئەو قەواعیدانەی کە ئیمام ئیبن حەزم داینای ڕەحمەتی خوای لێ بی. و ئەو کاتی کە ئەو فتوایە دا مەلای دنیایە لێ خڕبوونەوە کردیانە هەرایەک هاتە سە تەلەفیزۆنی لەگەر غازی بەرنامەی هەبوو گۆتی ئەو من ئەو هەفتەی لەس تەلەفیزۆنی مە هەفتە چ کەش دێمەوە هەفتە چ کەش دێمەوە کێ دەیەوێ مناقەشەم کە با بێ لێرە مناقەشەم کە لە جیان قسەم پێ مەرێ. مامۆستا باشە. دا ئەو کاتیان من بە بیرم دێ چونکە ناسیاری مامۆستایەک شێ مامۆستا ئیسماعیل لە کورانی عەنکاوەی خاڵیتی وابزانم دەهاتە کنەوی عەسرەکی هاتە کنەوی هەندە گەنج چوونە کنی ئێمە لە چوونە لای مەجموعە ڕیمەک بۆیان دەرێ داداتن لەکە مزگەفتی ڕایان دەکرد وتیان باشترین فتوایە لۆمە چونکە ئەمە بەس بە خوردە ئیش دەکەین یانی ئەو پارەی لە ڕیموردم دایان بەس خوردەیە دێمە لە چێن چ لێ بکەن؟ نە گازیان دەدانێ فەقیران هیچیان نەدەدا حەیاتیان ڕادەوەستا ئێ ئەوە یەک دووەم هەستا دکتۆر گەزنەیی چۆوە لای وەزیر و وەکیل وەزیری ئەو کاتی گۆتی کاکە ڕۆژەکی دانێن با ئەوانە بێن مناقەشەم لەگە بکەن با بێن مناقەشەم لەگە بکەن دانیشین بێن قسە بکەین. دوو مەلا لە هەولێر تەئیدیان کرد یەکیان مەلا عومەری کەوری بوو وەفاتی کردیە مامۆستای دکتۆر گەزنەیی بوو تەئیدی کرد یەکیان مەلایش تر بوو بە ڕیتمی وان جوابی دانەوە گوتی هەر ئەسڵان گۆ هەموو جاهیلن ئەوانەی جوابی دکتۆر گەزنەیتان دایتەوە گە پیاون وەرن مناقەشە بکەن دکتۆر گەزنەیش چۆ لای وەزیر و وەزیری ئاوقافی ئەو کات لەگە وەکیل وەزیری گوتی ڕۆژێک دانێن با مناقەشە بکەین بزانین داخوا جیهانمان لەسە حەق بووین ئەومان تەواو ئه دایان نا ئەو ڕۆژی کە مناقەشە بیتن دکتۆر گەزنەی چۆ مناقەشەکەی ئەوان نەهاتن نەهاتن دەستنووسێکیان لۆ نارد دەستنووسی ساحێبی کیفایەت الاختیاری ئەخیاری بوو لەسەر مەسئلەی ڕیبا دکتۆر گەزنەیش دەستنووسەکەی هیناوە دوای تەحقیقی کرد ئەو دەستنووسە بە عەڕەبی تەبعی کرد و مەسئەلەکانی خۆشی هێشتە ناوێ، کان المخطوط دلیلا علیهم وليس لهم، دلیلەکە یەعنی غلب السحر علی الساحر، ئەو مەختوتە دلیل بوو لەسەر ئەوان نەک لۆیان، یەعنی زیاتر پشتی دکتۆر گەزنەیی بەقوەت کرد و ئیشاڵڵا بە عەڕەبی و بە کوردی کتابەکەتان لۆ دەینم با لێرە هەبیتن لە مەکتەبێ لۆتان دەینم با بێ هەردووکی نامیلکەی گچکەیە.